ئەم شیعرە لە ساڵی 1984 نووسراوە و ساڵی 1984 لە بۆنەی 200 ساڵەی سلێمانیا خوێنراوەتەوە. سەرنجی ناوەڕۆک و زمانەکەی بدەن بزانن لە لوتکەی دەسەڵاتی داگیرکەری بەعسا چی وتراوە. قەڵاچۆلان بێ دەرفەتە، بێ بەراوە، سای سێبەری بەیانیان هێشتا قورسە، سێبەری لای ئێوارانی تێڕماوە. عەجەم ئەو گورگە برسیەی مەرزی خۆری لێگرتووین، دەیان جارە پەلاماری ئێرەی داوە، جێشارێکم لا مەبەستە، هەتاو شەپۆلی لێ بدا، هەموو ڕۆژێ تاریک و ڕوون باڵی چاوانی پێ بدا. بەرفراوان، سەرەڕێگەی عێل و کاروان، بەهاران سەوز، پایزان زەرد، هاوینان سوور، زستانان سەرد، دوور لە قەپی گورگی عەجەم، ڕێگەی دەستیشم بداتێ، کە ناچار بووم لە لمۆزی ڕۆمیش بدەم. عەجەم گورگە و ڕۆمیش دێوە. پەنای ئێمەی چاو تێبڕاو قەڵای لوتکە و زەرد و کێوە. ئاسۆیەکە وا بە پێوە. میران! میران ئێوە ڕاتان چییە؟ بە دەربڕینی ڕای ئێوە ئەم کارەم دێنمە ئەنجام. میران هەموویان دەنگێ بوون. تۆ سەردار و ئێمەش خوڵام، بە ناوی خوا و بە پشتی کورد، دێی مەڵکەندیم دەستنیشان کرد. جێگەی سەرا، جێگەی بازاڕ، ماڵە میران، مزگەوتی شار، خەتیان ڕێژرا، دیوار سەرکەوت، لەبەر شەپۆلی هەتاوا، باڵای شاری بێ ئارایشت وردە وردە هەستا و دەرکەوت، بێن بگەڕێن بۆ ناوی شار. ئەم جێگایە سیلۆنا بوو کە کورد لە ئەسکەندەریدا هێشتا ئێرە نەسووتابوو. دەمێک دێری مەلکانی بوو، مۆڵگەی کارێز و کانی بوو. هەوەڵپاچی بناغەی شار موستیلەیەکی دەرهێنا هەڵکەنرابوو، کۆنە شارمان سیلۆنایە. ئاوازێکی خۆشی تیایە ئەموستیلە سلەیمان و ئەمەش بەخت و نگینێکە باپیریشمان سلەیمانە ئەمەش یادی بەرینێکە کوڕی پاشا سلێمانە ئەمیش خۆجێ نشینێکە با بانگ بدەین بە گوێی شارە بە میرنشینی بابانە سلەیمانی سلەیمانی زاری پاراوی پڕکانی جێگە ماچی هەتاوی سوور لە عەجەم دوور لە ڕۆمی دوور سەر تۆپی شاری شارەزوور وردە وردە ڕازایەوە لە پایین و لە سەرەوە پەیتا پەیتا ئەکرایەوە. تەختی بە بەسەقامگیر بوو، ئەزمڕ بوو بە چەتری سەری، پیرەمەگروون چراوگی بەفری هەڵکرد، قەندیل بینی، شاهۆ چنوور و ڕێواسی بۆ پێگەیان، دارمەزەڵە لەو بەرەوە بوو بە قۆڵی سەرد و ڕیان. تانجەرۆ تامی شاری نوێی بردە سیروان، سیروان گەیاندیە دجلە، دجلە ڕژایە ناو زریان. ئاهەنگ گەرمە، ئاهەنگ گەرمە، جێ هەڵپەڕکێ زۆر نەرمان و ئاساییە. گەلێک تەختی سەقامگیر بێ هەموو ڕۆژی هەر شاییە. لەو ڕۆژەوە. شاعیرەکان گۆرانیبێژی شاییتن. ئێمەی شاعیر، ئێمەی وشە پێوەری با و باییتین. بەردەشانی، نالی مەزن، سالم کوردی، مەحوی خۆی و وشەی وردی. مامە ڕەزا لە بیری دێ کە دارولمولکی بابان بووی، نە مەحکوومی عەجەم بوویت و نە دیلی ئالی عوسمان بووی. لەو ڕۆژەوە منی شاعیر دەستم لەسەر دڵمە بۆ تۆ، قەزای بەردێکی تۆ ئەخەم لە سەت تاجی خاوەن شکۆ، لەو ڕۆژەوە خەمی منی پەیامی سۆز و بەستەمی تۆ گیانمی تۆ جەستەمی، لەو ڕۆژەوە دەستی منە و دامێنی تۆ، دەخیلت بم ئاگادار بە. دنیا بۆ پێشەوە ئەڕوات لە کاروانا شۆڕە سوار بە لەبەر پێتا چیا لووشێک ڕاکشاوە با پێت نەخزێتە ناو گەرووی ئەتخواتەوە هەرچیەکی کەوتە گەروو لوولی ئەدا و نایداتەوە. لەو ڕۆژەوە دەستە و دوعام وەک مەولانا دەمی گورگت لێ ئەبەستم، دەستی دێوت لێ لائەدەم، گوللەبەنگت لە ملەکەم، داوی نێوانمان شلەکەم، گورگ لوورانی، دێو نرکانی، ئاموون لەبەر لووکی پێتا، ئەویش لچی خۆی دەرهانی. پاشا هات و پاشا گۆڕی، پاشا هات و پاشای دی کوشت، برا خوێنی برای خۆی ڕشت، ئەم جڵەوی دا بە عەجەم، ئەویان دایە دەستی ڕۆمی، بووی بە کاروانسەرای سەر ڕێ، نەت ئەزانی ئەمڕۆ کێ هات، سبەی کێ دێ، کەڵبەی گورگ و چەپۆکی دێو، ئەیان هێنای ئەیان بردی، دوایین فرسەت ڕۆمی هات و لە نازی ئەحمەدی کردی، نالی ڕێی غوربەتی بڕی، تەرازووی نازی حەبیبەی وەکوو جارانی سەر ناکا، بەهەشت گەر بێتە دەشتی ڕێی، سالم پیایدا گوزەر ناکا. کوردی کوردی ئەگەر ئاڵتونیش بێ تەپلەی ڕۆمی لەسەر ناکا لەو ڕۆژەوە لەبەر شیپی ڕەشەبادای وەکو خەنجەر دات ئەهێنێ لەو ڕۆژەوە شیعری هەتیو بۆ بابەنالی ئەگەڕێ و کەس نایناسێ. دوانزە سوارە بەخێر دوانزە سوارە نەخێر سوارێک نەبوو ئەسپێک بخاتە داو بشڵەقێنی گۆمی مێژووی سەرە ڕێگەی گەنتیا ڕماو لەو ڕۆژەوە منی شاعر بۆ تۆ ئەگریم بۆ خۆم ئەگریم لە نێوانی قەپ و چنگام گوایە ئەژیم گوایە ئەژیم. کەجێ کوانووی میری بابان سارد بۆوە، گورگی عەجەم لوورەی بڕا، بەری بەربینی دێوی سەڵتەنەت تەنک تەنک زەرد هەڵگەڕا، ئەو بەشی خۆی بە قەپ پچڕی. کلکی خۆی لێ کڵافە کرد، ئەمیان قەمچی سوورەی چاوکاڵ دایگرتەوە هەتاکوو مرد. لەو ڕۆژەوە سوورەی چاوکاڵ هاتە گۆڕێ لەم وڵاتە، کێشمەکێش و هات و باتە، وتمان بەشکوو پشکۆیەکی گەش و بەتین بخەیتەوە کوانووی بەبا، وزە بدەی بە هەتاو و کووچەی بەستووت پڕکاتەوە. هەموو کەسێک لە ئاستی خۆی پێکی خەمت بخواتەوە لەو ڕۆژەوە وشەم بوو بە هەتاو تین بەستەم بوو بە شێوازی دین مامە خەمەی ڕێی بێ بەشیت ڕووی کردە ئەو هەندەرانە مافی گەلانیان بەشە کرد ڕووی خۆیان و باو باپیریانیان تیا ڕەش ئەکرد. تفی کرد تفی کرد لە ئەگەرەکان کە بۆ تۆیان داڕێژابوو دەستی برد بۆ سەری تاڵێ لێفەی درۆی پیادرابوو سوورەی چاوکاڵ ڕێی لێگرتی. سوورەی چاوکاڵ ڕێی لێ بڕی، موشیرێکی سڵێمانی زۆری کڕیت. لەو ڕۆژەوە شۆڕەسوارێکی قارەمان گۆچانەکەی ئەحمە پاشای کرد بە قۆڵا. دەستەویەخە لەگەڵ سوورەی چاوکاڵ ڕوو بە ڕوو بوو، زۆربێژەکان زۆریان ڕێسا و کەمیان پێ بوو، ئەم دیویان کرد ئەو دیویان کرد، هەللور بەللور تەکامە، زەرد و سوور و شەمامە، ئاوا بارە، دەنکە زارە، مێخیان کوتا، مێخ هەڵبەزی، تیکەی ڕاستیان کوردی گەزی. وتیان شێخمان سەرەڕۆیە، ساحب ساحب بمان بەخشە، ئێمە ڕوومان هەر لە تۆیە. سوورەی چاوکاڵ شاری کرد بە مشیراوا. تۆزی ژێرپێی ئەسپی سوارەی شێخی شۆخی دا بە ئاوا. شێخمان وەکوو شێری پێکراو کەوتە ناو داو. چاوکاڵەکان مشیرەکان تێی ورووکان. خستیانە بەر شاڵاوی پرس. بۆچی؟ بۆ وا؟ وەڵامی شێخ بوو بە نرکە و تەقیەوە. مشکی و جامانەکەی لوول کرد وەک نارنجۆک هەڵیدا بۆ سوورەی چاوکاڵ، بوو بە هەڵۆی بێ چنگ و باڵ. لەو ڕۆژەوە مشکی و جامانە پیرۆزە. لەو ڕۆژەوە مشیرەکان لەعنەتین و پاش دزەکان ڕەنگ کراون لە دەربارا توتکەی کلک و گوێ بڕاون لەو ڕۆژەوە خەنجەرەکەی شێخی نەمر وەکو پێویست هیچ کەس نەیکرد بە بەرۆکە لەو ڕۆژەوە هەر مشیرە و لە بەردەمی داگیرکەرا دێ بە چۆکە لەو ڕۆژەوە دام و دەزگا بە هیممەتی چاوکاڵەکان دەمەزەردی تەوران دەکات. لەو ڕۆژەوە داخم سەد داخ، تەوری کلک داربەڕووە و لق و پۆپی داران دەکات. ئەی شارەکەم، ئەی شارەکەم بەهارەکەم. لەو ڕۆژەوە منیش شەیدای چاوەکانتم. گۆرانیم تۆی، هەڵبەستم تۆی، کۆڵانێکی سابونکەران، کوچەیەکی کانێسکانت، سوڵتان نایدەم بە یەڵدزت، کیسرا نایدەم بە هەیوانت، ئێستە باڵت ڕاکشاوە، شەپۆلی خەڵکت لێشاوە، شەپۆلی خەڵکت لێشاوە، سەرت خستە سەر کەمەری پاڵی گۆیژە، پێت ناوەتە ناو تەنجەرۆ. دەستێکت وا لە گەردنی کانیبادا دەستەکەی تر یاری ئەکات لە ناو مەمکی سەرچنارا هەزار چرات کرد بە دارا ئەی شارەکەم ئەی ئەو شارەی دووسەد دەری زامت بڕی. ئەی ئەو شارەی دڵی مێژووت لە ئەیلوول و حوزەیرانا بە چنگ دڕی، ئەی ئەو شارەی کە دەروونت ئەکەیتەوە میهرەبانی، بووکێکی زۆر خانومانی، کە ناو چاوت دێنیتە یەک بوومەلەرزەیت و بورکانی. خەتای کێ بوو؟ خەتای کێ بوو نالی مەزن بوو بە دەروێش و ئاوارە؟ حەمدی بەرماڵی نوێژەکەی لە دوای تەوبە لە مەی وەردا بێکەس ئاگری عارەقی لە دۆزەخ و بەهەشت بەردا قانع بوو بە ئاشەوان و گۆران لە خانووی کرێدا لێفەی مەرگی بەسەر دادا. کێ پیرەمێردی وا لێ کرد هاوار بکات حیزبی حیزبە؟ کێ نۆکەر و دزی هێنا بیخاتە ناو بەحر الئەنساب؟ ئەی شارەکەم لەو ڕۆژەوە خۆشم ئەوێی نانم هەبێ ئاوم نییە ئاوم هەبێ نانم نییە دیواری ماڵ و حاڵێکم هەتا ئێستەش بانم نییە دایکی وەتەن هاوارەکا من دووگیانم ژانم نییە ئەی شارەکەم تۆ بێ تەختی من بێ بەختم ئیمام نوێژی ناڕەوایە کەچی با کەچی من بانگی ناوەختم ئەی شارەکەم تۆ هەر شار نی سەری شاری. دووسەد ساڵە لەگەڵ لوولەی ڕەشەبادا ئەجەنگیت و هەر تۆ سواری، خۆت کاروان و خۆت هەواری، ئەی شارەکەم تۆ هەر شار نی شای شارانی، ئاسمانیشمان لێ سیس ببێت خۆت فریشتە و خۆت بارانی، ئەی شارەکەم سلێمانی.